ئێستا دەچمە ماڵی جێگر عەزیز لە حاجیاوان زیکی کاژێرونیوەکە من و هاوکارم هەرێم بورهان کامێرامان بەڕێگەوەین لە سلێمانیەوە بۆچی دەچینە ماڵی جێگر عەزیز لەبەرەوەی جێگر عەزیز یەکێکە لەو نزیکەی 50 هاو نیشتمانی کە ویستوانە بەڕێگەی قاچاخ بچنە یۆنان و لە نێو دەریای سپی ناوەڕاستە گیریان خواردووە بۆ چەند شەوێک و لەلایەن پۆلیسی مصریەوە هەم ڕزگار کراون هەم دەستگیر کراون دەچم و خێزانی جێگر دەدوێنم گەشتمە حاجیاوە برای جێگرم دۆزیەوە ناوی کاک عەلیە لێرە نۆرینگەیەکی بچووکی هەیە و دەچمە لای ئەو دەستەکەین بەوەی کە قسە بکەین لەسەر بارودۆخی جێگر گەشتۆتە چی و ئەوان چ زانیاریەکیان هەیە لەو بارەیەوە سلام علیکم چۆنی کاک عەلی باشی برای گەوری زۆر زۆر سوپاس پێم بڵێ ئەخیر جار کەی قسەتان لەگەڵ براکەتان کردووە ئەخیر جار ئەم جومحەیە بوو بیست و سێ مانگ گەشتبووە میسر دەستگیر کرا بوو لەو کاتەیە لەو کاتەیە تەلەفۆنی بۆ کردین لە میسر بوو لای سعدی بەیانی بوو تەلەفۆنی کرد گوتیەوە ئێستا گەیشتینە میسر و کەشتێکی میسری فریامان کەوتووە و ئێستا لە میسرین بەڵام نازان چیمان لێ دەکەن بۆ چۆمان دەبن من حەزەکەم بە خزمەت دایە و بابەشت بگەم براکانی دیکەت لەگەڵ ئەوانیش قسە بکەم ئەگەر ئیجازە هەیە بچینە ماڵەوە من لە خزمەت دابم سەکانە ماچەکەم فا سەلامەت فەرمودایەکان جەنابیش فەرموو گەشتی نەماڵی کاک جێگر ئێستا لە خزمەت خێزانەکەی کاک جێگرام کاک عومەر برا گەورەیەتی خاتون دایکێتی و ئەو سی دیکەش سێ براکەی دیکەی کاک جێگرن کاک عومەر پێشتر کەس لە خێزانەکەی ئێوە چووە بۆ ئەوروپا یا جێگری یەکەم کەسە نەخی کەسمان نەچێت جێگری یەکەم کەسە بۆ ئەوروپا باشە چۆن ئەم شتە هاو بە خەیاڵ یا بۆچی وڵاتی بەجێهێشت بەو ئەو هەموو دەردی سەری ئەو ڕێگەیە قبول بکە سەبەبەکەی چی بوو وڵات سەبەکە هەم بێکارییە بێکارییە نەبوونی شووکار هەلی کار لێرە چییە کرد پێشتر کاسب کرێکاری کرێکاریە کرد کرێکاری ڕۆژێک هەیە دووان نییە بەنیازی چ وڵاتێ بوو بەنیاز بەریتانیا بوو بەریتانیا ڕاستە ئەی خوێنن هیچی کردووە لێرە یا خوێنی تا یەکی ناوەندی خوێندووە بەس ماشەڵا ئێوە تۆ بۆ خۆت جوگرافیا تەواو کردووە تۆ پەرستیاری تەواو کردووە کاکە عەلی بۆچی ئەو نەی خوێن ئێمە دەدی هیچمان تاعین نەبوون و هیچ مەسیڕێکمان نیە دەی بخوێن دەماگوت بخوێنە دەیگوت تۆ حاڵت خۆشە بیست ساڵ خوێندووتە دەبێ کاکە عەلی بۆ خۆی ئەو نۆرینگەی بۆ خۆی داناوە الحەمدوللە یعنی خۆ ئەگەرەو خوێندەی نەکردایە نەیەتوانی زۆرم پێگۆ ئەمن هەر نەخۆشم بە جم مێڵە وای گوڵ ئەڕم حەزی لێ ببڕوە ئادی دەیگوت توش دەبم ئینشاءاللە ئێستا هاتێ ئەو ڕۆی هەر ئادەت جێدا بوومە نا پێشتریشم هەبوو بەنیاز بووم باوکی جێگریش ببینم بەس لە ماڵ نییە ئەوش جێگریە تە جێگر ڕۆی وەڵا نەچوم ماڵە باو برایش ئەوان چمەیان نەخۆشم نەچوم بەرزێیت چەند شەو لە دەریاکە ئاما بوونەوە چوار شەو بەلەمەکەشیان خراپ بوو دوور شەو هەرەوە لەسەر بەلەمەکەی مابوونەوە بە گوژاوەی بەلەمەکەی ونی خەم لێ دەکەوت تا خەون پێوادی ئەمە یەختەکە یەکا کە جووتار بەڵام ئەمە یەختەکە یەکە ئەم کە ئەو کۆچبەرانێکی دابوونەوە کە ئێستا لە وڵاتی میسرە یعنی 50 و حەو کەس لەم یەختەیا بوون 50 نەفەر لەم یەختەیدا بەڵێ ئەم یەختە خۆی بۆ هی پێنج کەس زیاتر شش کەس زیاتر جێی نابێتەوە لەو یەختەیە جێگر ئەو کاتێک کە ئەو شەوەی کە سواری یەختەکەی بوون گوتی 54 نەفەرین بەڵام دواتر کە ئەو یەختەکەیان شکا و هێزی دەریاوانی میسر ڕزگاری کردن کی 57 کۆچبەرمان ڕزگار کردووە 57 کەس لەناو ئەم یەختە بچووکە داوا لە حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراق دەکەم
کار آسانیا و بکات آوانیش به مشهد بنوا. لسر درشون بوم کاک عزیزش گرایوا کاک عزیز باوکی جگر کاک عزیز. بله. اگر جگر است جوی لدنگ به چی پیالی؟ ولای پیالن بیتو. بیتو. آره ون. اگر او جاره بیتو رده دی جاریش که برو تو. بخوا است اگر بخسای خون بان آروی. بس بیشتری کنی ایشک کار اگر نبود ایشکی نبود بیکا لبیشتری روی ولای. نتعیمون کبو نشون کبو نشابو لبیشتری نه ولای نشون نپیم دامزرا نه وانکرا نه ولای اگر دستلات بان ولای نروی با بس بد دستلاتی من نبود. آقایتی روش زورشم آقایتی پیم برو مرو تی هر دارم تی بیم وسپ کم ببی ایشی ببی وانکی من دینارم لجیفانه دانه بی هر تل پاره نگو بگم بیم وسپ کم ولای نیامو مشکن کیم هر دارم شواش شو لناو کمانو شو کی هر با او کی با وانا کیان نم عو ماشینه کیان سوتابو لنا آو کی ما بو حتی بلین زور معنو شو روزه کی تقریبا معنو پس یعنی تلفنیشون بو کرد تی کاکا ولای سلامتیم بس وانا کن سوتابو چارنیه وانا که کن لکنه مسیری بازی نه علی بلام نتوانی حل انگری تو لب هم ولاتانیشون پیوندی کرد و هیچ کس اگر نبود به رزگاری که او وانا که عسکری مسیر هاتوا دوای هنچین هات دارن ازم لری تلفن و بر روی شون بوی نازن ششیان ششینیان لگلا و شش سه من دالیان لگلا آوان لگلا او کرشیان لگری کرو لالا ای شو آخور نیا اوی اما بلیم اوی بیان ناسی نوی دیگر جاز دن فریان شو آخور نیا بله دو کری کی خواه باسن ای شو آخور نه استامت شوی مالا کی بی اوی دیگر جاز بخور آن نازم نه ناس ما من بس هموی ایرنا ای عزیاب پرچادنا ایشانی بیه زهری کوی جیشیه